بين عاشتەکەی تخوا بین قینەکەی خۆزگارم زانی دایک مردە تەکیاژینەکەی خۆزگارم زانی تەکیاژینەکەی بدای باڵاوم تخوا فریشتەکەی ئاڵام بۆ بێخەبەر بووی دادەگیان ناووناڵم شوت کردەدانێت خوا قەدرێ و نازانی مەیلە گەرمەکە و سەرشێت بۆ تاوێدانی ڕوو سەری تخوا ڕەشێگە شاڵی خاڵبان چناکە دەی تو پێی دامای پویا پێم بێژە تخوا بوو جەبەکەری تویش وەک ناسرێ هەر دەربەم دەری خۆت خاسە زانیت خوا دڵەکەم پڕا تاقەتمان نەما فەڵک زگمانە دڕا ئەگەر من مردم تخوا لە دوای مەرگەکەم خۆت بیرە تەحویڵە حەمەگیان جلوبەرێگە گۆرانیەکانم تخوا غەمگین بێ حەدا